شارە جوانەکەی کۆیەوە سڵاوی خوای گەورەتان لێبێت. پێغەمبەر درودی خوای لێبێ دەفەرمێت المرء علی دین خلیله، واتە هاوڕێ لەسەر دینی هاوڕێکەیەتی. هەمیشە دایکم پێم ئەڵێت کچی خۆم زۆر ئاگادار بە ڕەفیقایەتی کێ دەکەیت، کێ ئەکەیت بە هاوڕێی خۆت بۆ ئەوەی ببێتە هاوڕێیەکی بەوەفا و دڵسۆزت، چونکە ڕەنگدانەوەی کەسایەتیتان بەیەکەوە دەبەسترێتەوە. وە هەمیشە دەڵێت کەسانێ بکە بە هاوڕێی خۆت کە ببنە هاوڕێی دین و دنیا و قیامەتت. جا من ئەمڕۆ دەپرسم هاوڕێی ڕاستەقینە کێیە؟ ئێمە پێویستە لەسەر چ مەرج و بنەمایەک هاوڕێی ڕاستەقینە بدۆزینەوە؟ تا کۆتایی بەرنامەکە بینەرمان بن. سڵاوت لێبێت. سڵاو لە بەڕێز. سپاس دەکەم. زۆر سپاس دەکەم. تە چۆنی دایە گیان؟ ئەحواڵت سپاس دەکەم. سەلامەت بی. هاوسەری یەکترن؟ بەڵێ ئەوە لیستێکی تازەم کردۆتەوە. بەتانی کۆنم نوێ کردۆتەوە. ژیانەشی نوێم دەست پێ کردۆتەوە. پیرۆزی یەک بن ئیشەڵڵا هەمیشە بەختەوەر دەبن. باشترین هاوڕێ و دڵسۆزترین هاوڕێمە. جا من ئەمڕۆ تەوەرەکەشم سەبارەت بە هاوڕێیەتی ڕاستەقینەیە. بەڕای تۆ هاوڕێی ڕاستەقینە کێیە؟ هاوڕێی ڕاستەقینە ئەو کەسانەنە کە لە کاتی تەنگانەدا، لە کاتی نەبوونیدا، لە کاتی نەخۆشیدا، لە کاتی کارەساتدا کە فریات دەکەوێ. هاوڕێی ڕاستەقینە ئەو کەسە بەڕێزانەنە کە ئێستا بە هانای چەمچەماڵ و ئەوانە کەوتوون لەو لافاوەی سروشتیدا، دەست و چاوی هەموو ئەو کەسانە ماچ دەکەم کە هاوڕێیەتی و دڵسۆزێتی خۆیان نواند بۆ خەڵکی چەمچەماڵ و تەکیە، دەست و چاوی هەموو ئەو کەسانە ماچ دەکەم کە هاوکار بوونە بە قسە، بە پارە، بە هەرچ شتێک، بە تایبەتی خەڵکە بە شەرەفەکەی شاری هەولێر. بێگومان ئەوانیش هەموویان کەسی ئێمەن، خوشک و برای ئێمەن، پێویستە هاوکاریان بین. هاوڕێی وات هەیە لە ژیانتدا وەکو ئەوەی باست کرد؟ بەڵێ هاوڕێم وام هەیە وا لە سێگردکانە، هاوڕێم هەیە وا لە هەولێرە خەڵکی سماقوڵیە، من دوو هاوڕێی دڵسۆزم هەیە، هاوڕێ دڵسۆزەکانم هەموو لە سێکانی و ئەوانە لە هەموو کاتێکدا ئێستا تەلەفۆن بکەم لەوانە ئێستا بگەنە ئێران. ئامادە دەبێت. ئامادە دەبێت، بە هەموو شتێکیەوە ئامادە دەبێت. پێت وایە هاوڕێ لەسەر چ مەرج و بنەمایەک دادەمەزرێت؟ خۆی هاوڕێ هاوڕێ ئەو هاوڕێیە کە چۆن ئەتوو مەسڵەحەتی خۆت دەوێ، چۆن خودی خۆت خۆش دەوێ، دەبێ ئاواشت هاوڕێیەکەت خۆش بوێ. چۆن کەس و خانەوادەکەی خۆت سەیر دەکەی، خوشکت، داکت، کچت، ئەولاد، ئاواش سەیری هاوڕێیەکەت بکە، مەعناوی ئەوەیە هاوڕێی دڵسۆز، هاوڕێی تەنگانە، هاوڕێی ڕاستەقینە. من ئێستا لە شاری کۆیەمە، پێم خۆشە بۆ خەڵکە جوانەکەی شاری کۆیە شتێک بڵێم لەسەر عازی قادری کۆیەی نەمر. عازی قادری کۆیە لە کۆیە بۆ ڕای کرد، نەگەڕایەوە ناومان، لە هەندەران کۆچی کرد، پەیکەرەکەشی ناحەسێتەوە، ئەوەندەی جێگۆڕکایان پێ کرد، لە مابەینی ئەم دوو زۆنە شاری کۆیان وێران کرد. شاری شەهیدان و خاوەن دەرک و میوانداری بەداخەوە مەحروم و بێبەشە لە خزمەتگوزاری. هیوادارم دەسەڵاتی کوردی باوەشی برایەتی بۆ یەکتر بگرنەوە، ئەو خەڵکەی کۆیە چیکە نەچەوسێننەوە، خزمەتی ئەو خەڵکە جوانەی شاری کۆیە بکەن و ئەمنیش هەوڵ دەدەم ئیشەڵا ئەوە 6 ساڵ 7 ساڵە لە دۆڵی خەلەکانم بە تەمامم ماڵەکەم بێنمەوە شاری کۆیە خزمەتی پەیمانگای تەکنیکی کۆیە بکەم بەو پەڕی دڵسۆزیەوە. خزمەتی شارەکەی خۆم بکەم و لە خزمەت هەموو خەڵکی شاری کۆیەدامە، سوپاسی یەک بە یەکی خەڵکی شاری کۆیە دەکەم بە کوڕ و کچ و ژن و پیاوەوە. ئێوەش بەخێر بێن سەر هەردوو چاو. خێزانەکەشت چۆنی دایە گیان؟ تۆ چۆنی باشی؟ ئەحواڵت؟ زۆر سوپاس دەکەم. تەوەرەکەم باس لە هاوڕێی ڕاستەقینەیە. کەسێک هەیە کە لە ژیاندا پێی بڵێ هاوڕێیەکی زۆر دڵسۆز بێت؟ بەڵێ زۆر زۆریش هەیە. هەیە؟ بەڵێ هەیە. زۆر زۆر هەیە. دەکەم هاوسەرەکەم هاوسەرەکەم هاوسەریشمە و هاوڕێشمە. هەم هاوسەرتە و هەم هاوڕێشتە. بەڵێ بەڵێ هاوڕێکەشم زۆر زۆرە خزم و کەسم زۆر زۆرە هاوڕەکانم هەمووی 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 هاوڕێ چاکن ئێستا بڵێم بە چ هاوڕێیەکم بڵێم دەگاتە بەردەم و چیت دەوێ بەسەر چاو بەڵێ. ئەی قسەیەک هەیە ئەڵێن هەندێک هاوڕێ هەیە هاوڕێی مەسلەحەتن هاوڕێی واتە بووە لە ژیانتدا؟ نا وەڵا نەبووە هەموویان هاوڕێی دڵسۆز هەمووی هاوڕێی دڵسۆز و خۆشەویستم لای من زۆر زۆر خۆشەویست و کەسێکی زۆر زۆر بە ئەزیز و خۆشەویستە. لە ئێستا کێ بە هاوڕێی ڕاستەقینەی خۆت دەزانێت ئەگەر یەک کەس ناوی کەسێک بێنیت لە ئێستا؟ مەهاباد بەڵێ. زۆر زۆر هاوڕێشمە و هاوڕێتە. زۆر زۆر هاوڕێشمە و ڕەفیقیشمە و لە یەک شوێنیشین و لە یەک دێشدا. لە یەک دێشدا. بەڵێ بەڵێ. باشە ئەگەر لێرەوە قسەیەکی پێ بڵێی چی پێ دەڵێی؟ دەڵێم زۆر زۆرم خۆش دەوی کەسە ئەزیز و بەڕێزەکەم. باسی هاوسەرەکەشت کرد توانی بێیتەوە لای منەوە. ئای چی بە هاوسەرەکەت دەڵێی کە باست لەوە کرد هەم هاوسەرمە هەم هاوڕێیەکی ئازیزیشمە؟ هاوسەرەکەم زۆر زۆرم خۆش دەوێ لە هەموو کەسێکم خۆشتر و بەڕێزترە لەلام هەموو کەسێکم خۆشتر دەوێ و زۆر زۆر بەڕێزە زۆر زۆریشم خۆشە. ئەیە تۆ چ پێ ئەڵێی؟ وەڵا منیش تەبعەن خۆشم دەوێ. ئینشەڵا هەمیشە بەختەوەر دەبن. هەم هاوڕێمە و هەم هاوخەممە و. ئیشەڵا ژیانێکی خۆش و بەختەوەر بەیەکەوە دەبەینە سەر، ئەوە ژنی دووەمیشمە و ئەو کەسانەی کە ناژوێرن با بێ من دوو سیسی خوێنی خۆمیان دەدەمێ بەشکم دەجولێن دەیکەنە دوو. دەست خۆش ئەوە قسمەت و نسیبە. بەختەوەر بن ئینشەڵا بەختەوەر بن دایە گیان بەختەوەر بن یاخوا. خوشکی گەورەی منی. زۆر سوپاس. سڵاوت لێبێت باش کاکە سپاس دەکەم تەوەرەکەی ئەمڕۆمان تایبەت کردووە بە هاوڕێی ڕاستەقینە هاوڕێ ڕاستەقینە کێیە؟ هاوڕێی ڕاستەقینە دوو نەوع جۆری هەیە. بەڵێ. ئێستا بە نسبەت هاوڕێی ئێستا لەگە هاوڕێی جیلی ئاڵتون. ئێستا مێ بری نەوی جیلی ئاڵتونە. بەڵێ. هاوڕێتی جیلی ئاڵتون ئەو دەمای وەکو براوا بوو. بەڵێ. ئەم شتەکەم پێ بە ئەو نەیبوایە یەک گیرفان بوو. یعنی خۆشەویستی هەبوو کۆمەڵایەتی هەبوو هامشۆمان لەوە یەکتر دەکرد لە مارەوان دەخەوتین لە ماروان دەخەوتین ئەو داهاتە مارەمە ئەمە دەچینە مارەوان. یعنی هاوڕێی ڕاستەقینە جیلی ئاڵتون بوو بەڵام هاوڕێی ئێستایەتی نییە. هۆکارچیەکە ئەم هاوڕێی ڕاستەقینە نەماوە لە ئێستا خۆت باس کرد؟ هۆکارەکەی ئێستا هەمووی ئەوەی کۆمەڵایەتەکەیە هاموشۆیەکە کەم بووە یعنی پورزا خارۆزە ئامۆزا پورزا برازا هاموشۆی یەک ناکەن بڕوا بکە ئێستا هەیە لەوانەیە مامی دی بڕوا بکە دووجار دیت ببیناسێ یعنی چی هەموو مەسەلەکە مادیە. مادیە و یەعنی خۆش گوزەرانیە لەوانەیە ئەو هاوڕێیە فەقیر بێ ئەو هاوڕێی کە دەورەمەندە یان لۆ هاموشەی یەکتر پێیان خۆش نە هاموشی یەکتر بکەن هاوڕێتەکەش زەعیفە ئەوەیە هەسەبەبی بۆ خۆت هاوڕێی ڕاستەقینەت هەیە لە ئێستا لە ژیانتدا کە پشتی پێ ببەستی؟ زۆرم هەبوو بەداخەوە زۆریان شەهید بوون زۆریان وەفات کرد بەڵام ئێستاش یەک دووەچکەم ما بەس هاوڕێکی ڕاستەقینەم لەو قەدرەی مابوو بە ناوی وەستا عەلی ئەویش وەفاتی کرد ئەو سال یانی تەقریبا شەش حەوت مانگە ئەو هاوڕێ ڕاستەقینەم و نەمداریوە زۆرم هەیە وەکو کاکە مەلایە زۆرە وەکو فەرهادە زۆرن تەقریبا شەش حەفتێک مایە بەڵام نابنەوە بۆ هاوڕێی کە ئەڵێی نا ئێستا ئازاد عەزیزەکەیە باخچەوانە هاوڕێی منداریمە عومراوە گەیشتە تەمەنی 6 ساڵەکەت ئێستاش ڕۆژانە دێ سەرم لێ دەدا یعنی لە هەواڵ یەکتر دەپرسن ئەو ڕشەر هاتیە یعنی ئەگەر دوو ڕۆژ دیار نەبم لێم دەپرسێ جیلی ئاڵتون بژی جیلی ئاڵتون هاوڕێتی هەر جیلی ئاڵتونە نەک ئێستا. بەڵێ هەموو شتێکی ئەو سەردەمە باشتر بوو خۆشتر بوو کۆمەڵایەتەکە بوو خۆشتر بوو یعنی هاموشویەکە هەبوو فەرق نەبوو لە بینی ئەو ئەو یان ئەوها بڕوا بکە یعنی ئێستا جیران لە بۆ جیرانی نەدەچۆ داخوازی ئەگە جیرانەکەت پێت عەیب بوو بچێ داخوازی کچی جیرانەکەت بیدی یعنی تەمەشای و ئاڵتونی ئێستا کە ئێستا ئەو هەموو شێش ئەو هەموو شێ کەم بووە یعنی پێت خۆش نییە ئێستا کابرا لە دەرکەیت دا دیسان میوانە دیسا دەمینێتەوە بەرنمەکەم لێ تێک چوو حقیقەتت پێ برێم شتەکە و هایە ئەدی کاچی دەنێ جارە جینی هەڵتون دات خواخوار بچێ مارەشی دوو قسەی خۆش دانیشی یان لە دیار قسەکانی وا خەوت لێ دەکەوت مدار بەس ئێستا دەچی دەرێ سەلام عەلەیکەم خەریکی موبایلەکەیتی کاتی ریاڵتون ئەی هەندێک هاوڕێ هەیە پێیان ئەڵێن هاوڕێی مەسلحەت هاوڕێ وایە بۆ ئەوە بەنسبە دما نەمان بووە یان نەمان بە ئێستا شاوڕێتێر ئەو دەمای جیری ئاڵتونەکەی ئێستامی ئێستام نییە حقتت بێ ئێستا وە کاکە ئاسۆیە جیری ئاڵتونە لە جیرانمەوە یان تەمەنی خۆمە بەس ئێستا برێ ئەوانەی ئێستا نابتە جینی هاوڕێتیمە ئەم مەسلحەتیم لەگە جینی ئاڵتونی پێشتا ئەوێستاش هەموو وا تەمەنەشین بەس هاموشویەکەمان هەر هەر خۆشەویستی هاوڕێتیەکەشتان هەر ماوە هەر خۆش هەر ماوە هەر عین هەر وەک جاران هەر وەک جارانە کوتی نایە ئەوها نەک لەگەر هاوڕێتی من نسبەت. ئافرەتانیش یعنی ئەو خوشکانی کە ئەو دەما جینی ئاڵتونی منە ئێرسا بە خوشک و برا سڵاو لێک دەکەین یعنی کە دەگەنێ وە دەزانی تازە لە دایک بوونە یەکتر دەدینین یان برێ و لە شارشە هەولێریان دێت چەند سار دە سار کە چا دەگەشێتەوە بەزی ئێساکە نییە بەدەی گابرە دەبی ئێستا حەیرانەی لۆ برێ. وەڵا بەخوای. جلی ئاڵتونی وەک دەڵێی بەبێ بوونی هیچ بەرژەوەندیەک و خێر و خۆشەویستی بەبێ مەسڵەحەت بەبێ ئەوەی ئێستا من فەقیر بووم لۆ نمونە تو دەورەمەند بووی چ ئافرەت بێ چ پیا بووی یان ڕەفاقاتەکە هەبوو لە هەردووشیاندا لە ئافرەتیش لەویش بوو وەکو هاوڕێتی نەک وەکو بری ئەوە خۆشەویستی یان برێم لەگەڵ ئافرەتی قسان دەکەم ها بەناوی زەوەچکەوە نە وەکو خوشک و برایەتی بوو جیران بوو ئاڵتونیەکە ئەوە بوو یانی مەسڵەحەت نەبوو برێوە دەورەمەنداوە لە بەخاتری دەورەمەندەکەین بێمە هاوڕێی نا فەقیر و دەورەمەند بڕوا بکە ئەو دەمە هەتا دەورەمەندەکە دەدا دەزار دە سۆمارە فەقیرەکە فەقیرەکەی زار دە سۆمارە دەورەمەندەکەی یعنی دەورەمەندی زەنجینی ئەو دەمای تەمەشاکە ئەو زیاتر دە سۆمارە فەقیرەکەی یعنی بەرگەکەی شەڕوارەک کو دەرێی بە دەردی سلێمانەکەی دەرێ دەرێ حەبی گولاجە ئەوها پێ دەگوتن شەڕوارەکەی نەوعەک چۆخەرەکەی نەوعەک پێ عەیب نەبوو دەورەمەندەکە بچێ شتی جوان لەبەرکە یانی فەقیرەکە دری پێ بشکێ بەڵام ئێستا کەشخە لێ دەدا فەلسەفە لەسەر من و تو لێ دەدا ئەوەی ئێستا بە کۆمەڵاتەکە لە پێش چاومان یان نەمایە. پێت وایە هاوڕێیەتی لەسەر چ مەرج و بنەمایەک پێویستە دابمەزرێندرێت دروست ببێ؟ هاوڕێتی دایم دەست یعنی تو تەمەشای کە بڕوا بکە ئەگەر تو چار ڕۆژ لەگەر هاوڕێشی بگەڕ دەزانێ و هاوڕێ بای چەندە بای چەندە؟ بای چەندە دەیخونیەوە ئەگەر ئەو کابرا عەقلی هەبێ دەیخوندەوە برادەری ئایا لە بۆ مەسڵەحەتە ئایا لە بۆ بەرژەوەندیە ئایا لە بۆ قا قەزەیکە ئەنوا عەشکار هەیە دەیخونیەوە بە چار ڕۆژان دەیخونیەوە ئاسا تەمەشا لۆ نمونە دەرێ هاوڕێکەی بردی هاوڕێکەی خۆی فەوتاندی نەیخوندیتەوە لە بۆ مەسڵەحەت بوویتە برادەری لە بۆ پارە و شتەکە ئا کاتا ئێستا چەند هاوڕێ دەکوشتە چێ کوشتیتی هەموو هاوڕێکەی خۆی نەیکوشتیا دەی با لە بۆ سیارەکەی بدەی لەوە مارەکەەوە فڕشی دەدا چێ کوشتیتی برادەرەکەی خۆی کوشتیتی ئا تەمەشای کە لە بۆ مەسڵەحەت بوویتە برادەری بەڵام ئەو زەنگین بووە ئەو نەی بووە هەستا خۆی کردە برادەری هەتا لە قومژینی کرد سیارەکەی فرۆشتەوە پارەکەی بردی ئەوە هاوڕێتی ئێستایە نەما هاوڕێتی ئێستا بژی دیسان دەرم لۆ جینی ئاڵتونی نەک لە بۆ سەردەمێ با ئێستا هەموو قەسر و قار و دەورەمەند بێ درت خۆش نییە کۆمەڵایەتەکە نییە هاوڕێی ڕاستەقینەش نییە لەز ئەو هاوڕیانی ڕاستەقینەی ئەو دەمە هەر ئێستاش بەردەوامە و هەتا ئەو ڕۆژی دەچێ بنگڵ هەر بەردەوام دەبێت. دەستەکانت خۆش بێ. سپاس دووبارە زۆر سپاس دەکەم زۆر سپاس دەکەم. بەخێرێ سەر چاو. ئەو کاکەیە باسی لە هاوڕێی ئێستا و هاوڕێی سەردەمی کۆن کرد کە دەڵێ بەداخەوە لە ئێستادا هاوڕێی ڕاستەقینە نەماوە. هاوڕێتی ئەو کاتە هەبوو کە ئێمە هەبووین لە سەردەمی دیلی کۆنەکە هاموشۆ هەبوو کە ئەو کات هاوڕێی ڕاستەقینە و وەفا و دڵسۆز بوون بۆیەتی بەڕاخەوە کە دەڵێ ئێستا ئەو هاوڕێیەتیە کەم بۆتەوە یاخود هەر نەماوە لەگەڵماندا بەردەوام بن. سڵاوتان لێبێت باشی مامە گیان چاوت خۆش بێ باشی ئەحواڵ ئەتۆ چۆنی مامە گیان خوشکی گەورەی سپاس دەکەم سەلامەت بی سەرم کرد لێرە دانیشتون ڕەفیقن بێکەوە بەێ هەمیشە لێرە کۆ دەبنەوە؟ ئەرە وەڵا مەگە لە چاخانێ چای دەخوێن دێینە ئێرە. لێرە هەم ئێوارەیە کۆ دەبنەوە؟ ئەرە وەڵا. ئەگە باران نەبێ ئەگە ئا باران خۆش بێ بەرێ. بەیەکەوە کۆ دەبنەوە؟ ئا بەرێ. ئەوها دوو دوو سێ سۆ قسەی قەدیمە دەکەین و تەواو. بەڵێ بەڵێ. ئەی مامە گیان ئەمڕۆ تەوەرەکەم تایبەت کردووە بە هاوڕێ. هاوڕێ ڕاستەقینە کێیە؟ هاوڕێی ڕاستەقینە ئەمڕۆ ماوە؟ وەڵی هاوڕێی ڕاستەقینە کەم بووە بەڕاستی. یەعنی نیا لەسەرەوە نەوعەکە لە بنەوە نەوعەکە. بە دەگمەن ماوە. تێدەگەی؟ بە دەگمەن ماوە. نەماوە ناوە. دەڵێن هاوڕێ وەکو ئەوەی. سیقەت پێی نییە. وەکو سەردەمی پێشوو نەماوە ئێستا ئێوە تەمەنێکتان بەڕێ کردووە چۆن باس لە هاوڕێتی دەکەن؟ وەڵی هاوڕێتی کەم بووە ئیسانی بەسیقە و باش نەماوە هەمووی دەیەوێ پاشە قولە دەگەت لێ بدە. بەڵێ سە ئێوە چەندێکە ڕەفیقن بەیەکەوە؟ وەڵا لە مێژە 3-4 ساڵە. 3-4 ساڵە بەیەکەوە. ئەمە پێشان هاوڕێیەتی پێشان یەعنی ئەمن و برێم مام جەبارە گەنج بووین هاوڕێ بووین هەمومان ئەسراری ناو دیەکمان دەزانی بەڵێ تێدەگە ئەو قسەی لۆ ئەو بەس ئەو ڕۆ نییە پیر و گەنج هەموو شاراوەیە بەڵێ تێدەگەی ئێستا من ناوێرم قسەی ناو دری خۆم بۆ کەسێکی نزیک پشتی خۆم نەبێ بۆ قسەی بۆ بکەم ناوێرم بەڵێ بەڵێ هەرێم قسەکانم تۆیەدا لە ورات. بەڵێ باستان لەوە کرد کە چوار ساڵ دەبێ ڕەفیقن ئێستاش ئەو ڕەفیقایەتیتان هەر ماوە کە چوار ساڵ لەمەو پێش کردوتانە؟ وەڵی چاسا پێش ئێستا یەکترمان نەدەناسی ئەمن لە هەولێر بوو بەڵێ هاتم لێرە لێرە مام جەبارم ناسی بووینە برادەر ڕاستەقینە لەوانەیە هەموو گرێ دریەکمان لەکن یەک دەکەینەوە ئەم مشکلەی عائلیە و ئی دەرەوەیە و لێک ناترسین برێن سوریاتی یەک بەرینە دەرێ. بەڵێ ئەڵێن هاوڕێی باش شاراوەی هاوڕێی باش نیعمەتە. ئارێ واللە ئارێ واللە هاوڕێی باش برایە. بەڵێ زۆر جا هاوڕێ دەبێتە خوشک و برا بۆت لە خوشک و برا زیاتر. بەرێ بەرێ جا ئینسان ئەگەر لەگەر هەر یەکێک لەگەر هەر ئەتوو بەڵێ. لەگەر ئەوە هاوڕێیەکەی خۆت ئەگەر ڕاست نەبی هاوڕێ بەبە بەڵێ. لێی دوورکەوە باشترە چکا سبەینێ تووشی مشکلەت دەکا. بەڵێ ئەی قسەیەک هەیە ئەڵێن هاوڕێی هەندێک هاوڕێ هەیە هاوڕێی مەسلەحەتە بەێ هەبوو هاوڕێ ئاوا لە ژیانتانە؟ هەیە زۆرە زۆرە مەسلەحات. لە سەردەمی ئێستا زیاترە یاخو لە سەردەمی کۆنژە ئەوە هەبووە؟ وەڵی ئێستا فرێ بەمە هەموو بەسەراچین نازانم یعنی مەسلحەت لەگە مەسلحەت دەڕوا یان نا چکا چمان لێ ناوەشێتەوە بە مەسلحەت لەگەرمان بڕوا تێدەگەی بەڵێ لە سەردەمی ڕابردوودا ینی هاوڕێتێکە ئەوە هاوڕێ بەهێز بووە غەیری خۆشەویستی نەبێت هیچ بەرژ بەبێ بوونی هیچ بەرژەوەندیەک ئەو هاوڕێتیان هەر هەبووە. وەڵا وایە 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 پێ هاوڕێی پێشا فەرقی هەبوو جیرانەتی پێشا فەرقی هەبوو هەمووی فەرقی هەبوو ئێستاکە هیچی نەما خزماتی فەرقی هەبوو ئێستا هیچ کەلتورێک نەمایە کە پێیدا هەر برێی برێ ئەو کەلتورە ئی پێشانە لەسەری دەڕۆم نمایە تەواو. باشە ئێستا بۆچی وایە بۆ خۆت بۆچی دەیگەڕێنیتەوە کە ئێستا. لەگەڵ زروفەکەی هەمووی گۆڕا. لەگەڵ زروفەکەی لەگەڵ زروف دەگۆڕێ. بەڵێ. لەگەڵ زروف دەگۆڕێ. ناوێری درێ گرێی دلی خۆت لەکن کەسێکی خۆت نەبێ بیکەی و. بەڵێ. وایە. لێ تۆیەدا لەو شارە و خەرک ناوت دێنێ باست دەکا دەرێ مام جەبارە وای گوت. ئەی لێرانە دەردە دڵی بەیەکەوە دەکەن؟ قسەی خۆمان شاراوە. ئادکۆ. وەڵا. خۆی نادەی. باش ئاخە ئەمە هیچمان لێ هیچدا نەمایەتەوە. نا ئاخر ئەوەش نەبێ. تەمەنمان بەسەر ڕۆیوە تەمەن. بەڵێ بەڵێ. ئەمن تەقریبەن 82 ساڵ. بەڵێ بەڵێ. بەس باسی مردن ناکەین. چەند ساڵ لە سجنی ئەبوغرێب بۆتم پێ ساڵ حکوم. بەڵێ. ئارێ لەسەر ئەمانە لەسەر ئەم کوردان. دەستان خۆش بێ مامە گیان عەزیەتم دان دەستان خۆش بێ زۆر زۆر سوپاستان دەکەم سوپاستان دەکەم سەلامەت بن سوپاس دەکەم دەستە ماچ دەکەم زۆر سوپاس دەکەم. سڵاوت لێ بێت باش کاکە ئەحواڵت زۆر سپاس دەکەم ئەمڕۆ باس لە هاوڕێی ڕاستەقینە دەکەین هاوڕێی ڕاستەقینە ئەمڕۆ ماوە؟ نەوەڵڵا. بۆچی؟ بیکەیە سێ بەش دوو بەشی مەسڵەحەتە کەس لەگەڵ لەگەڵ ڕێزمدا کەس لەگەڵ کەس ڕاز نیە ئێستا ڕۆکە برا لەگە برا ڕاز نیە هەمووی مەسڵەحەتە زۆربەی بەخوای هەشە هاوڕێی باش هەیە بەڵێ. بخۆت هاوڕێت هەبووە هاوڕێیەکی باش بووبێت بۆت یان لە ئێستایا نەمابێت؟ هاوڕێم هەبوو هاوڕێی باش بوو بەڵام ئێستا هیچ متمانەیەکم ودا دڵم لە هاوڕێ شکاوە هیچ متمانەیەکم بە هاوڕێ نەماوە. چ هۆکار چیە کە وایە؟ بەخوای تەماح و ئیتر ئەوەیە زیاتر لەگە مەسڵەحەتە زیاتر. هاوڕێی مەسلەحەتە. هاوڕێی مەسلەحەتە نەوەڵا هەمووی لەسەر مەسلەحەت و ماڵی دنیایە دەنا هاوڕێ باش نەماوە. ئەی هاوڕێی ڕاستەقینە ئێمە چۆن بدۆزینەوە؟ پێویستە لەسەر چ مەرج و بنەمایەک ئێمە هاوڕێ هەڵبژێرین؟ خۆی بزانی لە تەنگانەدا بزانی بە چ تۆی دەوێ ئاوا تۆی دەوێ یان بە ماڵی دنیا و بۆ مەسڵەحەت. ئەوەیە هاوڕێی ڕاستەقینە. هاوڕێی بەرژەوەندی نەبێ وایە؟ هاوڕێ بەرژەوەندی نەبێ ئیتر ئەوڕۆ مرۆڤەکان زیاتر بە مەسڵەحەتەوە هاوڕێتی دەکەن دەنا کە نەبوون بووی هەبوون بووی خۆی هاوڕێت زۆرە نەبوون بووی هاوڕێت نییە بەڵێ. ئەتۆ ئی سەردەمی جیلی ئاڵتۆنیش تەمەنێکی واشت نییە بەڵام پێت وایە هاوڕێی ئێستا لەگەڵ هاوڕێی ڕابردووە جیاوازی چییە؟ هاوڕێی ئێستا ئەو دەمی خەڵک هەموو ناخی پاک بوو یەکتریان خۆش دەویست بەڵام ئێستا زیاتر خەڵک بە تەماع بووە و بە دووی ماڵی دنیات کەوتووە و ڕاستی نەماوە ڕاستی لەگە ڕێزمدا ڕاستی نەماوە تەماع زۆرە تر ئەوەیە. مامەیەک نمونەیەکی زۆر جوانی باس کرد ئەی وت ئەو کات نا پارە هەبووە خەڵکەکەش خەڵکێکی هەژار بووە نە موبایل هەبووە بەڵام هاوڕێی زۆر زۆر باش بوون بۆ بەڵێ یەکتر. بەڵێ ئەخر وا بوو ئەرێ وەڵا مەسەلەکە قسەی ئەو مامەیە تەواوە هەژار بوو ئیتر ئێستا کە کەسە و هەموو زیاتر شت زۆر هەبووە هەموو پەیوەندی کۆمەڵایەتیەکە بەهێز بووە. هەموو شت زۆر بووە خەڵکەکە زیاتر زیاتر بە دووی مادیەوە بۆ مەسڵەحەت و ئەو هاوڕێیە. ئارێ وەڵا سپاس دەکەم. زۆر سپاس. هاوڕێی باش کە مەسەل و شەجەڕە وەکو درەختێک وایە کە لە هەر کاتێکدا پێویستت بوو سێبەرت بۆ دروست دەکات لە هەر سات و وەختێکدا پێویستت بوو ئامادەیە بە ئێمە لەم دنیادا هاوڕێی ڕاستەقینە هەڵبژێرین هاوڕێی باش هەڵبژێرین باوەکو ئەبوبەکری سدق بین لە خۆشەویستی هاوڕێیتیە کە بۆ پێغەمبەر گیانی هەبووە ئەوەنە بەوەفا و دڵسۆز بووە بۆی کاتێک ئەڵێ وە خۆی دەفەرمێ دەڵێ کە پێغەمبەر درودی خوای لێبێ ئاوی دەخواردەوە من تینوێتیم دەشکا ئەمەیە هاوڕێی بەوەفا و دڵسۆز بە ئێمە لەوانەوە فێری هاوڕێیەتی بین سڵاو لێبێ کاکە چۆنی ئەحواڵت باشی سپاس دەکەم سەلامەتی. تەوەرەکەم باس لە هاوڕێتی دەکات سەتا دەمێ بپرسم چۆن پێناسەی هاوڕێتی دەکەی؟ وەڵی وەکو ئەم سەردەمە لەم جیلەی خۆم هیچ وەفایەک لە هاوڕێیان نابینم بۆتە هاوڕێی ئیستا هاوڕێم سەردەمی بۆتە مەسڵەحەت و ئەم شتانە ئەوەی کە خۆم ئەیبینم وەکو جیلی پێشتر نییە وەک لە باو و باپیرانوانە وەفا و سفەت بمێنێتەوە ڕێز بمێنێتەوە هیچ شتێک لە ئیستادا نایبینم. باش هۆکار چیە کە هاوڕێی ئەمڕۆ پێی ئەڵێن هاوڕێی مەسلەحەت؟ وەڵا ئیتر هەر کەسەو کەوتۆتە دوای مەسلەحەت و ژیانی خۆی ئیتر یاخو بە پارە یان بە هەر شتێکی ترە کەوتۆتە دوای برادەرەکەی خۆی ئیتر بڵێم چی وەفا لە ئێستا کەسێک نییە کە پێی بڵێی بەڕاستی ئەمە هاوڕێی ڕاستەقینەیە بوو؟ وەڵی نایبینم هەموو هەر کەسەو نیتە لە ژیانتا؟ لە ژیانمان نیمە هەر کەسێک کە دێت خۆی کاتە هاوڕێت هەر تا ماوەیەکە و بە قسە و تا بۆ نمونە زۆر زۆر بخایەنێت ساڵێ دوو ساڵە دوای ئەوەی تر بە مەسلحەت و بە ئیشی خۆی مەشغوڵە بێ و وەفا نامێنێت نەخێر. پێت وایە هاوڕێی ڕاستەقینە لەسەر چ مەرج و بنەمایەک دروست دەبێت؟ وەڵای لەسەر چی لەسەر وەفا و ڕێز بمێنێتەوە لەسەر وەفا وادی خۆی بمێنێتەوە تا هەتا نەک بە هیچ مەسلحەتێک و هیچ پەیوەندیەک و لێ تۆ نزیک بێتەوە ئیستا وەکو لەم سەردەمەی خۆما ئەیبینم هیچ وەفایەک نابینم. هیچ واتە لە ئێستا هیچ کەسێکیش نییە هاوڕێیەکی ڕاستەقینە بێ لە ژیانت. نەخێر نابینم. دەستەکان خۆش زۆر سپاس. سڵاوتان لێبێت چۆن خاتوونینە چۆن خاتوون ئەحواڵتان سەرتا دەمەوێت پیرۆزبای ئەو ڕۆژە تایبەتتان لێ بکەم هەستێکی چۆنە کە ئەمڕۆ تەخەڕوزتانە؟ سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم بەڕاستی هەستێکی زۆر خۆشە یانی لە پاش ماندووبوونی 16 ساڵە کە ئەمڕۆ هەوڵ و ماندووبوونی خۆمان ئەبینینەوە من و سۆزیش یەکێکین لە خوێندکارە یەکەمەکان بەڕاستی ئەوە چێژێکی تایبەتتری هەیە کە بە تایبەتی خەڵاتمان پێ دەدرێت زۆر سوپاس هەستێکی زۆر خۆشمان هەیە پاش ئەو هەموو ساڵە سەرەتا مێ سوپاسی خوای گەورە بکەم کە دەرفەتی پێدام بۆی ئەو ڕۆژانە ببینن و سوپاسێکی تایبەتیشم بۆ دایک و باوکی ئەزیزم هەیە خێزانە تایبەتەکەم بەڕاستی لە هەموو باردۆخێکە بەڕاستی لە خۆشی و ناخۆشی و لە کاتی گریا لە هەم باردۆخی لەگەڵم بوون ئەو پاڵپشتی یەکەمم بوون من لێرە ئەویان پێ دەڵێم ئەوە سەرکەوتنی منە سەرکەوتنی دایک و باوکمە و سوپاسی مامۆستا تایبەتەکانیشم دەکەم بە تایبەتی مامۆستا ئەزیزەکانی زانکۆ و هەر مامۆستایەک لە کە لە قۆناغی باخچەی ساوایانەوە تاوەکو قۆناغی ئامادەی و هەتاوەکو زانکۆش ئەلفبێکی بۆ من فێر کردبێت ئەوە ڕێز و سوپاسەکە بەڕاستیش شایانی دەستخۆشیە بۆ مامۆستا تایبەتەکان. چ بەشێکت تەواو کردووە؟ بەشی دەروونزانی. یاخوا سەرکەوت بێ. تۆ هەستێکت چۆنە کە ئەمڕۆ کۆتا ساڵی خوێندنتە؟ تەبعەن هەستێکی زۆر زۆر تایبەتە ئەمەوێت سوپاسی خانەوادەکەم کەم کە پشتگیرم بوون زۆر سوپاسیان ئەکەم. جا من ئەمڕۆ تەوەرەکەم تایبەت کردووە بە هاوڕێی ڕاستەقینە ڕەفیقن وایە؟ دەمەوێت لێتان بپرسم هاوڕێی ڕاستەقینە کێیە؟ هاوڕێی ڕاستەقینە ئەو کەسەیە کە لە خۆشی و ناخۆشیەکان لەگەڵتە پشتگیریت دەکا پشتت بەر نادا ئەو هاوڕێ ڕاستەقینەیە. ڕەفیقی یەک بوون وایە؟ لێ کلاسیشین. لێ کلاس بەڵێ لێ کلاسین. واتە ئەم ئێستا بە هاوڕێی ڕاستەقینە دەزانی؟ بێگومان بەڵام هاوڕێ ڕاستەقینە ئێستا زۆربەی کەسەکان وا دەڵێ کاتێک کە دوای دو ساڵی زانکۆ چوار ساڵی ئەفەن دو ساڵی پەیمانگا و چوار ساڵی زانکۆ پێیان وایە هاوڕێتی زانکۆ کاتیە بەڵام بەڕای من ئەگەر هاوڕێتێک لە سەرەتا پتەو بێت نەک دوای زانکۆ تەنانەت دوای 10 ساڵیش دوای 20 ساڵیش هاوڕێتەکە کاڵ نابێتەوە بەڕای من هاوڕێتی لەو سەردەمەی ئێستا زۆر خۆشە کاتێک هاوڕێکی ڕاستەقینەت هەیە هەموو خۆشی و ناخۆشیەکانتی لاباز دەکەی بەڵام هەموو کەسێکیش نا نابێ هەموو کەسێک بکەی بە هاوڕێ خۆ لەبەرو ئێستا سەردەمەکەمان کەوتونەتە سەردەمێکەوە کە بەڕاستی هاوڕێیەتی زۆربەی بۆتە مەسڵەحەت بەڵام زۆر خۆشە کاتێک کە هاوڕێکی ڕاستەقینەت هەیە هاوڕێ وەکو خێزانێکی دووەم وایە بە تایبەتی ئێمە لە کلاس وەکو خێزانێکی دووەم وابووی چوار ساڵ بەیەکەوە زۆر پێمان ناخۆشە ئێستا کە تەخەڕوجمان کردەوە بەڵام ئیتر ئەوە حەیاتیش گرنگ ئەوەیە هاوڕێتیەکەتان بەردەوام بێ. گرنگ ئەوەیە ئێستاش لەگەڵ هەندێکیان یەکتر دەبینین لەگەڵ هەندێکیان بەیەکەوە دادەنیشین غێری ئەوانن ئەوە منە لە دەرەوەی شارن ناتوانم بەڵام ئێستاش بتوانین بەیەکەوە بە کامیرا قسە دەکەین. بەڵێ ئەی هاوڕێی ڕاستەقینە لەسەر چ مەرج و بنەمایەک دروست دەبێت پێویستە چ مەرج و بنەمایەک تێدا بێت؟ تەبعەن سەرەتا هاوڕێیەتی پێویستە یەکەم شت لەسەر مەرجی ڕاستگۆیی بەڵێ چونکە لەبەرئەوەی کاتێک یەک جار دوو جار دوو لە ڕووی تۆ کەسێک ناڕاستگۆی لەگەڵ کردی ئیتر کەسەکە لەبەر چاو دەکەوێت دووەم شیش وەفا و متمانە وەفا و متمانە کاتێک کە کەسێک وەفای بۆ تەبێ نمونە من ئیشێکم بە تۆ هەیە تۆ دوای بتوانانی ئەو ئیشەم بۆ بکەیتەوە ئەوە وەفایە متمانە پێت هەبێ کاتێک نهێنیەکی خۆمت لا باس دەکەم تۆ بتوانی نهێنیەکەم لای خەڵک بڵاو نەکەی و لای خۆت بیپارێزی ئەو هاوڕێیەتی ڕاستەقینەیە. بێگومان وایە ئەی هەبووە قەت بۆ نمونە ئەم خاتوونە نەخۆش کەوتبی یان پێویستت بە هاوکاریەک بووبێت ئامادە بووبێت لەو کاتە؟ من هەر نەک بۆ سۆز لە هەموو هاوڕێیەکانی گروپەکەم بەڕاستی هەر کاتێک پێویستیان بە یارمەتی بووبی کاتی ئیمتیحانات کاتێک نەخۆش بووبن پێویستیان بە ئینجازە بووبی پێویستیان بە شتێک بووبی من هەموو کات لە خزمەتیان دابوومە باوەڕاکەم ئێستا شیت کامە چەند گلەیان لێم هەبووبی. تۆش بۆ ئەو وایت؟ طبعا هاوڕێتی بە هەردووکیانەوە ئەتوانم بڵێم هاوڕێتی جوان دەرەچێت نەک هاوڕێتی بەتەنها بە تۆ ناکرێت نە بەتەنها بەو دەکرێت دەبێ هەردووکتان بۆ یەک هاوڕێیەکی جوان و ڕاستەقینە بن بۆ یەکتری ئینشەڵڵا هەمیشە هاوڕێ ئاوا ڕاستەقینە جوان دەبێنەوە دەست خۆش بێت زۆر سوپاس دەکەم. سڵاوتان لێ بێت چۆن خاتون یا ئەحواڵتان چۆن خاتون گیان باشن تاستێکە کە ئەمڕۆ دوا قۆناغ خوێندنتانە وڵا سێکە وەسف ناکرێ زۆر خۆشە الحمدلله گەیشتنەوە و ئەو ئاستەیە ئیشەڵە بەردەوام دەبین ئینشاڵڵا چ بەشێکتان تاو کردووە پەروەردەی وەرزشی تۆش هەمان بەش وایە چی یەکترن هاوڕێ یەکترن دە من منیش تەوارەکەم لەسەر هاوڕێی ڕاستەقینەیە بەڵێ هاوڕێی ڕاستەقینە کێیە؟ زینان هەردووکتان بۆ یەک هاوڕێ ڕاستەقینە؟ بەڵێ الحمدلله هەتاکو ئێستا هیچ کێشەکمان نەبووە ئیشەڵە بەردەوامش دەبین لە دوای زانکۆش. لە دوای زانکۆش بەڵێ. باشە ئێستا ئەم ڕەفیقەت هەموو مەرج و بنەماکانی تێدایە کە پێی بڵێی بەڕاستی ئەمە هاوڕێیەکی ڕاستەقینەیە بۆ؟ بەڵێ. بەڵێ حەتا مێسا هیچی ئەوام نەدیتە زۆر چاکە. پێت وایە هاوڕێ ڕاستەقینە لەسەر چ بنەمایەک دادەمەزرێت؟ پێویستە چ مەرج و بنەمایەکی تێدا بێت؟ وەڵاهی لەسەر ئەوەی کە متمانە و بەردەوام بوونش یعنی بەردەوام بوونتان لە دوای قۆناغی زانکۆش پێویستە ئەی هەندێک جار ئەڵێن لە دوای قۆناغی زانکۆ ئەو هاوڕێتیە نامێنێت پێت وایە وابێ؟ زۆر کەمە ئەو شتە بەڵام ئیشەڵا وا نابیتن بەردەوام دەبین ئێمە. ئەی بەڕای تۆ دوای قۆناغی زانکۆ ئەم هاوڕێتیە بەردەوام دەبێ یان کۆتایی پێ دێ؟ ئەگەڕێتەوە سەر خودی کەسەکان ئەگەر هاوڕێتیەکە لە ناخی دڵەوە بێت ئەوە هەر بەردەوام بێت بەڵام ئەکەوێتەوە سەر خۆتان. بەڵێ ئەگەر بۆ مەسلحەت بێت نا بەردەوام نابێت هەر ئەوەندەی لە زانکۆ بوویتەوە تەواو بەڵام ئەگەر بۆ لە دڵەوە لە دڵەوە بێگومان هەتا دوای زانکۆش ئینشەڵا بەردەوام بێت. هەندێک جار دەڵێن هەندێک هاوڕێ هەیە هاوڕێی مەسلحەتە هەچەند لەگەڵ ئەو قسەیەدای هاوڕێ واتە بووە؟ وەڵاهی نا بەس هەش بووە یعنی کاتێکی کەم بووە و ڕۆیشتە. هەندێک هاوڕێ هەیە بەس لە کاتی ئەوەی کە ئیشێکی پێتە پەیوەندیت پێ دەکات نامەیەک دەنێرێ هەبووە؟ بەڵێ هەبووە بەڵێ ئا. قەتە بووە ئەم هاوڕێت پێویستی بە هاوکاریەک بوو بێت لەو کاتێ ئامادە بوو بیت؟ بەڵێ بەڵێ بە دنیایەوە هەر کاتێ پێویستم پێ بووە و ئامادە ئامادەی بەڵێ بە دنیایەوە لە هەردوو لایەنەوە ینی گەر منیش پێویستم بە شتێ بوو بێ ئەو ئامادە بووە ئامادە بووە هەردووکمان هەوڵماندەوە زۆر باشە ئینشەڵا هەمیشە ئاوا هاوڕێی جوان بەیەکەوە دەمێنەوە دەستان خۆش بێت دووبارە پیرۆزبای ئەو ڕۆژتان لێ دەکەم دەستان خۆش بێت. مامە گیان چۆنی؟ خۆش بی یاخوا. ئەحواڵت؟ وەڵا چاک مەرحەبا. زۆر سپاس دەکەم. یاخوا هەر باش بی. خۆش بی یاخوا سەلامەت. مامە گیان تەمەنێکت کردووە تۆ. هاوڕێت هەبووە لە ژیانی خۆتدا؟ وەڵاهی ئەمە گەرەکەت بوو یا پینەدۆزیمان کرد یا نەقاریمان کرد یا بە کاتی خۆمان عەمەلەمان کرد یا تێگەیشتی بووین ئەوە هەتا ئێستاکەمان بەڕێ کردیە پەنجا ئیشمان کردیە. هاوڕێت زۆر هەبووە لە کاتی گەنجی؟ زۆر بوون ئەمە دە 15 کەس بوون نەقارمان دەکرد. ئەگەر ناوەکانشیان پێ بێم. یان بوون مسلمان بوون. ماون ئێستا لە ژیاندا؟ ماون ئێستا لە ژیاندا ئەوانەی باسیان دەکەی؟ یەک کەس مایە. یەک کەس ماوە؟ ناوی ڕەفیقات بوون یەکە بێرە داهات. بەڵێ. ئەرێ یەک کەس مایە. یەک کەس ماوە. ئەرێ ناوی ڕەفیقی حەمە حەمە عەلی بوو. ئێستا شەر سەردانی یەک دەکەن یەک دەبینن؟ ناوەڵڵاهی ئەوە لە مێژە سارەشی دەبی دونیەکە بێرە شتی کڕێ بانگیشم کرد کاک ڕەفیق کاک ڕەفیق جوابی نەدایەوە؟ کەڕ بوو کەڕە گۆتیان کەڕ بووە. ڕەنگە گوێی لێ نەبوو. ئەرێ ئەخۆ. ئەی مامە گیان هاوڕێیەتی لە ئێستا و لە کاتی ڕابردوودا لە سەردەمی ئێوەدا چ جیاوازێکی هەیە؟ ئێستا کەس ئاگای لە کەس نییە. کەس ئاگای لە کەس نییە. هۆکار چییە؟ بۆچی بۆچی وایە؟ وەڵاهی لە مشغولی کەسابەت و هەر ئەمن و تەماح و تێگەیشتی. ئەوە دەرێ ئەم ڕۆژە چ ڕۆژێکە کە دنیا سەرەتاوە هەر یەکە بەزگارێکە دەستی سوتاوە ئەو ئیشی خۆی دەکا ئەو ئەمریکا کەسێکە بابا ئاگای لە ئەولادی نییە لەبەر هەر ئەمەیە ئەرێ وەڵا. ئەی هۆکار چ بووە کە لە ڕابردوودا ئەو هاوڕێیەتی ئەوەنە بەهێز بووە؟ وەڵاهی جاران عالەم فەقیر بوو ئەندە لەگەرێک بوو دەچوو هەموو شەوێ دەچووینە زمان لە زیارەکان هاموشۆی زۆر هەبوو ئەو کاتی احترام پەیوەندی خێزانی و کۆمەڵایەتی باشتر بووە. وەڵا ئێستاکانە ئەوە دەسەرێتەوە لەسەر حکومەت و زەمان بەڵێ حکومەت ئیش خۆی بکاتن ئەو هەیە. جاران قانون هەبوو ئەمە هەبوو ئێستاکانە بەندە هەمووی کابرایەکە بوو ناوی عەزیزاغا بوو لەوێ دەرچوو کۆیە هاتەکردم وتی با ئەمە ببرین بلارە سەر ئاغا پەیدا دەبینن. ئێستا قسەکەی تەواوە ئێستا هەموو دەماشەی بە پشتی. ئەی قسەیەک هەیە دەڵێن هاوڕێی ئێستا هەموو هاوڕێی مەسلحەتن پێت وایە وایە؟ وەڵاهی ئەوە قسەی بێ ئەدەبیشە دەرێ کابرا بێتەمانی یان لە بۆ ناموست یان لە بۆ دزیە لە بۆ ئەو دوو نوعەیە بێ ئەدەبیشە قسەکەم کردیە. ئەرێ وەڵا نەمایە نازیان. دەست خۆش بێ. نانە پیاوی باشی نەمایە پیاو پیا هەیە پیاوی وا. بێگومان کەسی باشیش ماوە. ئەمە ئەوانە چیان بەدەست نییە و ئەرامەنەوە ئەو هەیە ژیانەکەر ئەو هەیە. ناوەڵا ئێستا کارە کابرا دەبی ئینتیزاری مەعاشی بکات تا پارەکە دێتە دەستی. ئەرێ وەڵا جاران چ مەعاش ئەوە نەبوو. ئەو هاوڕێتیەش هەر هەبوو جاران معاش نەبوو موبایل نەبوو. وەڵای ئەگە بڵێم ئەو مواردە هەندە چاکیشە هەندە خراپیشە. وایە وایە بێگومان هەردوو لایەنی هەیە هەردوو لایەنی هەیە. چەندە چاکە هەندە خراپە. دەست خۆش بێ مامە گیان ماندووم کردی زۆر زۆر سپاس دەکەم زۆر زۆر سپاس دەکەم دەست خۆش بێ. یان سەختە یان سەختە بە ترس و لەرزە. ئینشەڵا هەموو شتێک تێدەخ. لە گەرم و ساردی دەبێ خەرێ لە ژیانا ببم. دەست خۆش مامە گیان زۆر زۆر سپاس. سڵاوت لێبێت باش کاکە ئەحواڵتان سڵاوتان لێبێت چۆن ئەحواڵتان ئەوە هەمیشە لێرە کۆ دەبنەوە بێکەوە؟ وەڵای ئەگەر دەواممان نەبێ ئیشمان نەبێ ئێرە جێگامان ئیسە بکەین. جێگاتانە. ئەرێ وەڵا. ڕەفیقن هەمووتان؟ بەڵێ. جا تەوەرەکەی منیش ئەمڕۆ باس لە هاوڕێ دەکات. ئەو چۆن پێناسەی هاوڕێ دەکەن؟ ئەخر خۆی لێرەدا دوو شت هەیە هاوڕێ لەگەڵ ڕەفیق فەرقی هەیە. بەڵێ هاوڕێ ڕاستەقینە هاوڕێ ڕاستەقینە هاوڕێ ڕاستەقینە تەبان لە برای لە پێشترە. ڕاستە برا لە دایک و باوکی بەڵام هاوڕێ ڕاستەقینە لە برای لە پێشترە ئەبۆ زۆربەی کات و پێکەوەی بەڵام برا لەوانەیە ئەگەر لێک جیابی بڵێنەوە ماڵی خۆی جدا بێت لەوانەیە هەفتەی جارێ بیبینی بەڵام هاوڕێ ڕاستەقینە زۆربەی کات پێکەوەی. لە ئێستا کەسێک هەیە کە بەڕاستی هاوڕێیەکی ڕاستەقینە بێ بۆت؟ بەخوای گە بڵێم نەماوە ماوە بەڵام کەم بووە. کەم بووە هۆکار چیە کە کەم بووە؟ وەڵاهی هۆکار ئینسان هۆکار زۆرە. مۆبایلە. ئەرێ وەڵا سێ بەشی ئامێرە موبایل. ڕاست دەکا هۆکار یەکەم مۆبایل و تەکنەلۆژیایە تەبعەن خەڵکە بە عام لێک دوور کەوتووە نەک وەرە هاوڕێ ڕاستەقینە برا لێک ئاگای لێک نییە خوشک و برا ئاگایان لێک نییە تەبعەن یعنی تەواو کۆمەڵگا لێک دوور کەوتووەتەوە. مامە گیان پێویستە ئێمە هاوڕێتی لەسەر چ مەرج و بنەمایەک هاوڕێ هەڵبژێرین؟ وەڵی لەسەر چێڵی هاوڕێ گرینگە بەڕاستی هاوڕێ جاران بای خۆی هەر ماوە بە جدی بەس ئێستا سێ بەشی هەمووی موبایلە ئەرێ وەڵا ئەرێ وەڵای لەسەر موبایلی ئەگە تو موبایلت بەدەستەوە نەبێ بەڕاستی موبایل نەبێ ئێستا بە کەیف خۆت بڕۆ دێی ئەوە ڕەفیقە هەموو ڕۆژ ئێمە لێروکانە پێکەوین بەیانیان سەعات هەشت دێینە تا 11 12 پێکەوین لێرە پێکەوە واتە هاوڕێیەکی باشن بۆ یەکتر. لەخوای بێ زیاد. سپاس بۆ خوا. ئێ قەت هەبووە کە پێویستتان بە شتێک بووبێ تەلەفۆن بۆ کردبێ ئێکسەر لەو کاتێ ئامادە بووبێت هاوکارت بێت؟ بەڵێ ئەرێ وەڵا هەبووە. هەبووە. ئەی قسەیەکی ئەڵێن هاوڕێ هەیە هەندێک هاوڕێ هەیە هاوڕێی مەسلەحەتە واتە هاوڕێی ئەوە هەبوو هاوڕێی واتە بووە ناڵێن هاوڕێ. نا وەڵا. تەبعەن ئەو هاوڕێیە کە بە دوو جوان لەگەڵت بێ. هاوڕێ مەسڵەحەت پێویست ناکات قسان بکەین. ئەی باشە بەس بۆ مەسڵەحەت لەگەڵ تا ئەوەندەی کە مەسڵەحەتی لەگەڵتە هاوڕێ بەڵام کە دوای مەسڵەحەتی نەما هەر ناشت ناسێ. باشە هۆکار چییە کە هاوڕێیەتی لە سەردەمی ڕابردوودا بەهێزتر بووە وەک لە ئێستایا؟ لە سەردەمی ڕابردوو تەبعەن سەردەمی ڕابردوو خەڵک پاکتر بوو لە ئێستا خەڵک سادەتر بوو یانی بوغز و قینی نەبوو لەگەڵ یەکتر ئێستا کابرا هەیە بەس بۆی دەگێکت لێدا خۆی دەکاتە برادەر دەبێتە هاوڕێت لە پەنایەکی ئەرێ وەڵا یانی ئەوە واقعی وایە چەند کەسمان دیوە بە چاوی خۆمان تەبعەن بەو دەردەی ڕۆیەوە کە بۆ برادەر دەگێکت لێ دەدا و دوای هەر ناشت ناسێ بەڵام قەدیم وانەبوو. قەدیم وانە قەدیم کابرا کە لەگەڵت تێکەڵ دەبوو یانی چۆن دەڵێی لە سەردەمی جێگەی برا برای داک و بابی جودا هیچ کەس جێگەی برای ناگرێت بەڵام یانی باوەڕ کە لە برای لە پێشتر بوو هاوڕێی پێشتر کابرا بە دڵ و بە گیان لەگەڵت بوو ئێستاش ماوە بەڵام زۆر کەمە دەبێ بیا بگە ئەرێ وەڵی دەبێ بگەڕێ بیان دۆزیەوە بەڵێ لە سەردەمی ڕابردوودا وەک دەڵێی بەبێ بوونی هیچ بەرژەوەندییەک و هۆکارێک ئەو هاوڕێیتە بەهێز بووە. غەیری خۆشەویستی نەبێ هیچ نەبووە لە نێوانیاندا ئەوەندەش هاوڕێیەکی باش بوون بۆ یەکتر. بەڵێ خۆی تەبعەن برایەتیش کە بەرژەوەندی کەوتە ناوی ناکرێ نەک هاوڕێیەتی تێدەگەی برایەتی چەند یانی برا چەند خۆشەویستە کە بەرژەوەندی کەوتە بەینتان. تەبعەن ڕۆژێک هەر دەبێ یان ئەو دڵی لێ دێشێ یان تۆ دڵت لێی دێشێ ناکرێ بەڵام هاوڕێیەتی قەدیم لەگە ئێستا وەڵای زۆر فەرقە عەرز و عاسمانی فەرقە ڕاستی یانی خۆش بێ خۆ ڕاستە سپاست دەکەم تەبعەن هاوڕێ ئێستا ئەو مۆبایلە تۆزێک ناڵم سەر لەسەر بەڵام تۆزێک جێگای هاوڕێ گرتوتەوە بەڵام زۆریش نا بەس هەر ئەوەش وای کردو کە هاوڕێ ڕاستەقینە نەمێنێ نەمێنێ نەوەڵا لایەک موبایلەکە هەر بەلایەکەوە هۆکارە. باشە بەلایەکی جەوەیە کە پەیوەندی کۆمەڵایەتی کەم کردوێتەوە. هەموو شتێک ئەگەر بە باشی بەکاری بێنی تەبعەن شتێکی زۆر باشە. ئێستا تو کابرا تو بە خۆت دێرەی لە بەغدا شتێکی لێ دەقەومێ پێویست ناکە پرسی تەلەفۆنەکە دەدەنی پێنج دەقە لە کات دەگری ئەحواڵ پرسی بە شتێک پێی دەگەیەنی. بەڵام هەیە بە لایەنی خراپ بەکاری دێنن ماڵی خەڵکیشی زۆر وێران کردووە ئەوەشیان لایەنی خراپەکەیەتی لایەنی چاکەشەوە دەور دانیشت خۆت و ستافەکەت چایەک شیرێک شیری دەستان خۆنەوە. خۆش بێ دەستان دایەڵا. خۆش بێ زۆر سپاستان با خزمەتتان دەکەین. کەین. دەستان خۆش بێ مەمنون هەر بەخێر بێن. من زۆر زۆر سپاسی ئەکەم سپاس دەکەم مام گیان دەستان خۆش بێ. ئیمامی شافعی لە باسی هاوڕێتیدا دەڵێت، هاوڕێتی بکە بە چوار بەشەوە، یەکەمیان، ئەگەر تۆ شارزاتر بووی لە دین ئەوە هاوڕێکەت بکە بە قوتابی خۆت، ئەگەر هاوڕێکەت لە تۆ شارزاتر بووی ئەوە تۆ ببە بە قوتابی ئەو، ئەگەر هەردووکتان نەشارەزا بوون بە دوای مامۆستایەکدا بگەڕێن، وە ئەگەر هەردووکتان شارەزا بوون ئەوە منافەسەی یەکتر بکەن و هاوکاری یەکتر بکەن. لێرەشەوە هاتینە کۆتایی بەرنامەی ئەوجارەمان. تا بەرنامەیەکی تر و تەوەرەیەک تر بە خوای گەورەتان دەسپێرم.